کۆنتڕۆڵکردنەوەی زانکۆی مووسڵ بە هەنگاوێکی سەرەکی و استراتیژی ئازادکردنی شارەکەدا دەنرێ، هەرچەندە هێشتاش لێرە و لەوێی ناو زانکۆکەدا دەنگی تەقە دەبیسترێت. حاليا باشرنا بتطهير جامعة الموصل. لە کاتی دەستکردنمان بە پاکردنەوەی تەواوی ناو زانکۆی مووسڵ، ژمارەیەک تۆرۆریستی تری داعش کوژران و توانیشمان دەست بگرین بەسەر تونێلەکانیشیاندا، ئۆتۆمبیلە بۆ مرشتراوەکانیشیان پۆچاڵ کردوێتەوە و بەردەوامیشین لە پێشەوەی بەرەو کەناری ڕاستی ڕووبارەکە. هێزە عێراقیەکان پێشڕەویەکی بەرچاویان کردووە بە ئاڕاستی ڕووباری دیجلەدا، هەرچەندە لە یەک کاتدا ڕوبەڕووی چەکدارەکانی داعش و ماشێنە بە بۆمب چێنراوەکان دەبنەوە هاوکاتی هەوڵەکانیان بۆ کێوماڵکردنی ناوچەکان. صار له 3 أيام من بدأ جهاز مكافحة الإرهاب تطويقها. ئەوە بۆ 3 ڕۆژە هێزەکانی دژە تێرۆر 4 دەوری ناوچەکەیان گرتووە و سپاس بۆ هێزدان ئێستا بە تەواوەتی پاچیان کردوێتەوە و پێش دەچێت ڕەوشەکە بەرەو باشتر بڕوات. پێشتر زۆر قورس و سەخت بوو، بۆ 10 ڕۆژ نەمان دەتوانی لە ماڵ دەربچین. شەڕەکان لە هەردوو گەڕەکی شورتە و ئەندەلوس بە یەکێک لە شەڕە قورسەکانی ئۆپەراسیۆنی ئازادکردنی شاری مووسڵدا دەنرێن. بەڵێ ڕەوشەکە زۆر قورس بوو، بردومان و شەڕ لە هەموو لایەک و هەبوون، داعشەکان بڵاو بووبوونەوە، نەمان دەتوانی سەر لە دەرگاوە دەربێنین، هەر لە ژوورەوە خۆمان حەشاردا بوو. سوپاس بۆخوا ئێستا ئازادین و هەناسەی ئازادی دەدەین. هێشتا ئامارێکی فەرمیانی زیانە گیانیەکانی ئەم ئۆپەراسیۆنە لە بەردەستدا نییە، بە تایبەتیش بۆ قوربانیە سڤیلیەکان. دانیشتوانی ئەو ناوچانەی ئازاد کراون هێشتاش لە مەترسیدان بەهۆی ئەگەری هێرشی تێرۆریستانی داعشەوە. هاوڵاتیان لێرە نێژراون، داعش کردوبوو نییە ئامانج. ئەو ناوچانەی لاژێر دەسەڵاتیاندا نامێننەوە، خەڵکەکەی بە هەڵگەڕاوە لە ئایندا ناوە. ئیتر سێرەگرانی داعش خەڵکەکە دەکوژن، ناشتوانین بگەینە گۆڕستانەکە، بۆیە ناچارین لە خوێندنگاکان یان لە ناو ماڵەکانیان دە بە خاکیان بسپێرین. هەر هەمووشیان خەڵکی ئەم ناوچەیە نین. بوون بە بەڵا بە سەرمانەوە فتوایان دەرکرد و وتیان هەمویان بکوژن، وژنەکانیان بکەنە سەبایە و ئیتر خۆمپارە بارانیان کردین، ناچار قوربانیەکانمان دەهێنانە ئێرە و دەمان ناشتن. تاوانەکانی داعش هەروادێ و زیاتر ئاشکرا دەبن. ئەم پیاوە باس لە کوژرانی کوڕ و هاوسەر و برازایەکیشی دەکات و ئەو فلیمە ڤیدیۆیەشی لای خۆی هەڵگرتووە کە شێوازی کوشتنی کوڕەکەی تیادایە. داعشەکان هاتنە لام وتیان ئێوە خێزانێکی هەڵگەڕاون، وتم بۆ، وتیان هەڵگەڕاوە یانی کافر، وتم بۆ، وتیان کوڕەکە سەرباز بووە، ماشینیان هێنا و ماڵەکەمیان بار کرد و وتم ئەم شتانە بۆ دەبن، وتیان چونکە کوڕەکە سیخڕ و تاوانبار و سەرباز بووە. وەک بەشێکی ئەم ئۆپەراسیۆنە لە باشووری شاری مووسڵیشەوە هێرش کراوە و پاش ڕزگارکردنی ناوچەی یارمچە هێزە عێراقیەکان زیاتر نزیک بوونەتەوە لە کەنارەکانی باشووری ڕۆژهەڵاتی ڕووباری دیجلە. وەکو دەبینن ئەوە تا لەسەر کەناری ڕووباری دیجلین، ئێرە ڕۆژئاوای ڕووبارەکەی و ئامادەشین بە هەموو توانایەکمانەوە شەڕی داعش بکەین و ئامادەشین تا لە ڕووبارەکە پەڕینەوە بۆ بنکەی سەربازی غەزلانی. لەگەڵەوەشدا داعش هەوڵی ڕێگەگرتن لە گواستنەوەی هەواڵەکانی ناو مووسڵ دەدا، بەڵام دەنگ و باسەکان لە ناو مووسڵەوە دەڵێن تێرۆریستان کە ژمارەیە لە سەرکردەکانی شیانتیادایە شاری مووسڵیان جێهێشتووە و ڕۆ و شارۆچکەی تەلافەر ڕۆیشتوون.